السلام عليكم خوێندکارانی عزیز و خۆشەویست لە ئەپیسۆدێکی تراسمان بۆلاتان. For today we are going to talk about episode 7 hope and sadness. لە ئەپیسۆدی ئەم جارەمان باس لە چیەکەین؟ باس لە هیوا و دڵتەنگیەکەین لە ئەپیسۆدی پۆلی 11. My coach left London early the next afternoon. ئەڵێ گالیسکەکەم لە بەیانی دواتردا چی کرد؟ لەندەنی بەجێهێشت. All I could think about on the January was seeing Estella again. تاکە هیوا و خەونی من ئەو بوو کە دووبارە ئستێلا ببینمانێ. I rang the bell at Miss Havisham's house. لە دەرگاکەی ماڵی مس هاویشامم as I had done many times before. کە هەروەکو پێشتر چەند جارێک من لە دەرگام ما و تاوەکو خزمەتکارێک. A servant came to the door and I walked alone to Miss Havisham's dusty room. ئەم خزمەتکارە دەرگاکەی لێکردمەوانێ و بەتەنیا چوومە ژوورەوانێ بۆ ژوورە تەپ و تۆزاویەکەی Miss Havisham. When I opened the door, the old lady was sitting in her chair as usual and was looking at the fire. ئەڵێ کە دەرگاکەم کردەوە خانمە پیرەکە وەکو هەمیشە لەسەر کورسەکەی دانیشت بوو سەیری ئاگرەکەیە کرد. Sitting next to her was a very beautiful woman who I didn't know. Well, Pip, said Miss Havisham. ئەڵێ لە تەنیشتی مس هاویشامەوە ئافرەتێکی زۆر جوان دانیشتە بوو کە من نەم ئەناسی کە ئەوە چییە. مس هاویشام وتی زۆر باشە پیپ. ئەها پێڵێ I heard that you wanted to see me. گوێم لێ بۆ کە تۆ ئەتەوێ من ببینی. بیستومە کە داوای بینینی منت کردووە. Then the young lady turned her face to look at me. دواتر ئافرەتەکە ئەوەی کە لەگەڵ مس هاویشامە دانیشتە بوو ئەڵێ ڕووی سوڕاند و منی بینی. It was Stella's face. ئەوە ڕوخساری چێ؟ ئەوە ڕوخساری ستێلایە. She's changed. ئەو زۆر گۆڕاوە. Hasn't she, Pip? Miss Havisham asked. She's beautiful, isn't it? ئەڵێ ڕوخساری ستێلایە. ستێلا زۆر گۆڕاوە وانییە پیپ؟ ئەمە مس هاویشام پێڵێ. And she's beautiful. ئەو زۆر جوانە وانییە؟ For a moment I couldn't speak. بۆ چەند ساتێک من نەمەتوانی هیچ قسێ بکەم. Estella was now a very beautiful woman and I loved her more than ever. ئەڵێ کە دووبارە ئستێلام بینیوانێ بەلام و ئستێلا زۆر لە جاران جوانتر بوو و یەکسەر هەستێکی ترم بۆ دروست بوو کە زۆر لە جاران زیاتر خۆشم بوێت. Later when Estella دواتر کاتێک ئستێلا had left the room کاتێک ئستێلا ژوورەکەی بەجێهێشت باشە مس هاویشام ماسکردنی ئەگەن دووبارە پرسیاری لێکردمەوانێ وتی Do you think Estella is lovely? پێدوانیە کە ئەهاڵێ ئستێلا زۆر حەبیبە زۆر خۆشەویستە ئەرێوانیە پیپ؟ پیپیش دەڵێ yes she's very beautiful بەڵێ بەڕاستی زۆر جوانە. Then love her مس هاویشام پێڵێ کەواتە love her کەواتە خۆشت بوێ پیپ. ئەمە مس هاویشام هاوارەکات و پێڵێ If she likes you or hates you, love her. ئەگەر ئستێلا تۆی خۆش بوێت تۆی بەدڵ بێت یاخود ڕقی لێت بێ تۆ هەرە بێ خۆشت بوێ. Give everything to her. هەموو شتێکی پێشکەشکە. ئەمە مس هاویشام واڵێ. Everything for love, just as I did. هەموو شتێک بکە لە پێناو خۆشەویستیدا. باشە هەموو شتێک بکە لە پێناو خۆشەویستیدا. هەروەکو چۆن من لە پێناو خۆشەویستەکەمە هەموو شتێکم کرد. و ئێستاش ئەبینیەوە حاڵەکەمە. She was very upset and started to cry as she turned away from me. دەستی کرد بە گریان و لەو کاتەیە چی کرد ڕووی لە مستوڕان و زۆر بێتاقەت و نیگەران بوو. As I was leaving ئەڵێ چی؟ ئەڵێ As I was leaving the house I saw Estella again and we talked for a while. ئەڵێ لەو کاتێک کە قرار بوو ماڵەکە جێبێڵم دووبارە ئستێلام بینیوانێ باشە ئستێلام بینیە و بۆ چەند ساتێک قسەمان کرد. I told her that I had become very good friends with the boy I had fought in the garden years ago, Herbert. ئەڵێ بە ئستێلام وت ئێستا من لەگەڵ هەربەرتە ئەو کوڕەی کە چەند ساڵێک پێشەسا لەناو باخەکەیە لێکمان ناو شەڕمان کرد و من لێمە ئێستا بووین بە هاوڕێشی زۆر نزیکی یەکتر. ئەمە بە ئستێلا ئەڵێ.
since you are now gentlemen, of course, you can't keep the friends you had before. ئەویش دەڵێ چی؟ ئەڵێ ئێستا تۆ لەو کاتۆی کە بووی بە جەنتڵمان بۆ پێی کە تۆ ئێستا پیاوێکی بەڕێزی of course you cannot keep the friends you had before. بێگومان تۆ ناتوانانی ئەو هاوڕێیانە بهێڵیتەوە کە پێشتر هەبوون بۆیە پێویستت بە هاوڕێی تازەترە. She said, there is something I must tell you. شتێکی ئەمەیە پێت بڵێم پێب. I haven't changed. من هیچ نەگۆڕاوم. من هەر ئستێلاکی جارانم. I have no love in my heart and I never will. من هیچ خۆشەویستیەک لەناو ئەو دڵەما نییە. ئەمە ئستێلا پێڵێ. هیچ خۆشەویستیەک لەناو ئەو دڵەما نییە و چیشە و هەرگیزیش دڵێ من خۆشەویستی تیا جێگە نابێتەوە. I was sad to hear these words. زۆر بێتاقەت بووم بە بیستنی ئەم وشانە. But I refused to accept them. بەڵام هێشتا ئەم وشانم لە ناخی خۆمان ڕەتە کردوانە من شتیوانیە. My dream of marrying Estella could still become a reality. هێشتا هەر خەیاڵی ئەوەکەم کە زەواجی من لەگەڵ ئستێلا بکەم بەڕاست. کە زەواجەکەمان بکەم بەڕاست. ئەمە پیپ لە لای خۆیەوە واڵێ. I felt sure that she would grow to love me. هەڵێ بەدڵنیاییەوە هەستم بەوە کرد کە ئەو کچە وردە وردە خۆشەویستیەکەی بۆ من زیاد دەکات. زانین چییە بێت؟ I had planned to visit Betty and Joe later that day. بۆیە بڕیارم ما کە سەردانی بیدی و جۆ بکەم لە ڕۆژی چیدا لە ڕۆژی دواتردا. چێ بیدی و جۆ. But I couldn't forget Estella's words about changing my friends. بەڵام نەم ئەتوانی قسەکانی ئستێلا لە بیر بکەم دەربارەی گۆڕینی هاوڕەکانم. I felt ashamed of Betty and Joe. هەستم بە شەرمەزاریە کرد بەرامبەر بیدی و جۆ. Because of this, لەبەر ئەم قسانە لەبەر ئەم شتانە I returned to London that afternoon without visiting them. وەچی کرد پێپ نەگەڕایەوە بۆ سەردانی بیدی و جۆ بۆیە چی کرد بۆیە ڕاستەوخۆ گەڕێتەوە بۆ کوێ ئەگەڕێتەوە بۆ لەندەن و سەردانیەوان ناکە. I got off the coach in London and went to see Herbert. ئەڵێ لە عەرەبانەکەم دابەزیم لە گالیسکەکە دابەزیم و چووم بۆ بینینی Herbert. I wanted to tell him how I felt about Estella. ئەمویست پێی بڵێم چ هەستێکم هەیە دەربارەی ئستێلا. ئەمویست پێی بڵێم کە من چ هەستێکم هەیە دەربارەی کچە. My dear Herbert. دەستم پێگەروتم هێربەرتی ئەزیزم براکەم. I am about to tell you something that no one knows about. I am in love with Estella. Herbert ئەمێ شتێکت پێ بڵێم لە ناخی دڵمەوە کە تا ئێستا هیچ کەسێک نەیزانیوە. تەنیا خۆم ئاگادارم کە خۆم ئاگادارم بۆ مەسەلەیە ئەمێ پێ بڵێم کە من چەندێک ئستێلام خۆشەوێ. هێربەرتیش دەڵێ چی؟ Yes, I thought so. بەڵێ پێم هابوو من هەستم پێ کردووە. You ought to be careful, Pip, he went on. In my opinion, she will only makes you unhappy. ئەڵێ پێپ برای خوو پێ بڵێ پێویستەکە زۆر ئاگاداری ئەو کچە بی. باشە؟ پێویستەکە زۆر ئاگادار بی پیپ. من پێم وایە in my opinion لە خەیاڵی خۆمە من پێم وایە کە ئەو کچە تۆ چی لێکە؟ ئەو کچە makes you unhappy. تۆ چی لێکە؟ she will only make you unhappy. تۆ بخەمبارەکە تۆ بێتاقەتەکە ئەو کچە لەگەڵ تۆیان ناگونجێ. Then she said gently دواتر بە هێمنی وتی You could try to forget her for a while, couldn't you? ئەڵێ تۆ ئەتوانی چی بکەی؟ تۆ ئەوتوانی کە ئەو لە بیرکەی بۆ چەند ساتێک نەدەتوانی؟ وتم نەخێر. Then there is nothing more to say. وە هیچ شتێکی تر نەبوو کە هێربەرت ئەڵێ چی؟ ئەڵێ کەوایە هیچ شتێک نییە کە بێڵێ. Apart from something that I wanted to tell you. تەنیا جگە لە ئەم شتانە بێ کە من ئێستا پێچەڵێم. کاتە هیچ شتێک مەڵێ جگە لەمەی کە ئێستا من پێچەڵم. I looked at him and waited. ئەڵێ چی؟ سەیری چێ کرد؟ سەیرێکی هێربەرتم کرد و چاوەڕێم کرد. هێربەرت ئەڵێ چی؟ I'm in love as well. منیش بە هەمان شێوەی تۆ لە ناو خۆشەویستیەکەم. And I want to get married. و ئەشمەوێ زەواج بکەم. People ئەڵێ چی؟ Really? بەڕاستە تۆ زەواجکەی؟ ئەڵێ her name is Clara. ئەم خۆشەویستەکەی هێربەرت ناوی چییە؟ ناوی کلارایە کە خۆشەوێت. Her name is Clara. ناوی کلارایە.
و لەگەڵ باوکی ئاژی. She lives with her father who is disabled. کە چییە؟ کە باوکی چییە؟ کە باوکی کەم ئەندامە. ئەو کچە لەگەڵ باوکی ئاژی باوکیشی کەم ئەندامە. We were both in love. We were both in love. ئێمە هەردووکمان لە خۆشەویستی یەکتراین. But we both had a problem. ئێمە هەردووکمان یەک کێشەمان هەیە. بزانین کێشەکەیان چییە؟ Although Clara loved Herbert, هەرچەنەکە کلارا هێربەرتی خۆشەوێ، بەڵام کێشەی هێربەرتەوە چییە؟ کێشەی هێربەرتەوەیە کە he was poor. کێشەی هێربەرتەوەیە کە زۆر فەقیرە و دەستی کورتە. He needed to make some money before he could afford to marry her. پێویست دەکات کە هێربەرت پارەیەکی باش کۆ بکاتەوانێ بۆ ئەوەی کە بتوانێ زەواج لەگەڵ ئەو کچە بکات. I loved Estella and was going to be rich. من ئێستەلام خۆشەوێت و ئەگەر ئێوە هەیە کە من دەوڵەمەند بم. But Estella didn't love me. بەڵام ئێستەلا منی خۆش ناوێت. And I didn't know if that could ever change. و هەرگیزیش نازانم ئاخۆ تۆ بڵێی ڕۆژێک ئەم شتە چاک ببێ، ڕۆژێک ئەمە بگۆڕێ. People in my life in London was good. ژیانی من لە لەندەن زۆر باش بوو. But I was spending too much money on new clothes, the theatre and fine restaurants. ئەڵێ چیمە کرد؟ ژیانم لە لەندەن زۆر باش بوو. پارێکی زۆرم سەرفە کرد لە خواردن و جل و بەرگ و چوونە شانە و چوونە سینەماوە ئەم شتانە. I was soon in debt. لە ماوەیەکی کەمدا من قەرزدار بووم. debt واتە چی واتە قەرزدار؟ ناڵی debit. bit نا debt. ئەم بیە سایلەنتەوە ناخوێنێتەوە. ئەڵێ هەرزوو قەرزدار بووم. I knew that on my 21st birthday و بەڵام دەمزانی کە لە 21 ساڵی تەمەنمدا 21 ساڵی ڕۆژی لە دایکبوونمدا I knew that on my 21st birthday I would become a rich man. ئەمزانی کە من چێ بم کە لە تەمەنی 21 ساڵیدا من زۆر دەوڵەمەندە بم. If I could deal with my money ئەگەر if I could deal with my money problems for just a few more years ئەگەر بتوانم هەم مەخاوە بمە بکەم یاخود پارێزگاری لە پارەکانم بکەم کێشەی ئەو پارانەی کە هەمە then everything would be fine. ئەوە هەموو شتێک چێ بێت هەموو شتێک زۆر باشە بێت و من کێشەم نامێنێت و دەوڵەمەندە بم. During this time I received a short letter from Estella. لەم دوایانەیە نامەیەکم بەدەست گەیشتووە لای ئێستێلاوە. I am coming to London in 2 days time on the midday coach. Miss Havisham would like you to meet me when I arrive. Yours Stella. ئەڵێ چی؟ ئەڵێ لە نامەکانی سوێتی من دوای 2 ڕۆژی تر بە گالیسکە بڕێکەوە بەرەوچێ بۆ لەندەن و لە نیوەڕۆدا ئەگەمەوێ خاتو هاویشان پێی خۆشە لە کاتی گەشتنمدا چاوم پێت بکەوێ. باشە؟ ئێستێلا ئەمەی نووسیوە. پیش لە نامەکەی ئەڵێ I was very excited and the 2 days passed very slowly. ئەڵێ من زۆر بۆ دڵخۆش بووم بۆ نامەی کە ئێستێلا بۆی ناردبووم و بەڵام ئەهایتر ئەڵێ ڕۆژم لێ ناڕۆی. ئەو 2 ڕۆژم لێ بوو بە 2 ساڵ. 2 days passed very slowly. ئەم 2 ڕۆژە زۆر بە هێواشیە ڕۆی. When I finally saw Stella's face as she got off the coach, I thought that she was more beautiful than ever before. ئەڵێ کاتێک لە کۆتاییە کە من ئێستێلام بینی لە گالیسکەکە دابەزی باشە کاتێک ئێستێلام بینی لە گالیسکەکە دابەزی بەڕاستی پێم وا بوو کە ئێستێلا هەر جارێک کە ئەیبینم جوانتر و جوانتر دەبێ واتە زۆر لە جاران جوانتر بوو. ئێستێلا لە چی please take me to Richmond. تکایە بم بە بۆ ریچمۆند. It's a journey of 10 miles. ئەوە گەشتێکی دەمیلیە. What will you do in Richmond? پرسیارم لێ کرد تۆ چی ئەەکەی لە ریچمۆند بۆچی ئەچی بۆیە؟ ئەڵێ ئێستێلا ئەڵێ I am going to live with a lady there. من ئەڕۆم بۆی کە لەگەڵ خانمێکدا بژیم لەگەڵ کچێکدا بژیم. باشە لەگەڵ چیا لەگەڵ لەیدیەکا بژیم لێیە. She will introduce me to all the important people of London. ئەو کەسە منی بە هەموو کەسە بەناوبانگەکانی لەندەن کەسە گرنگەکانی لەندەن ناساندووە. She was as cold as proud as ever. وەکو هەمیشە ئەم کچە زۆر سارد و سڕ بوو و زۆر شانازی و زۆر لوودبەرز بوو. But I loved her and tried to see her as often as possible while she was in London. من ئەوم هەر خۆش ئەویست و چی بوو زیاتر هەوڵم ئەیە کە لە لەندەن هەتا ئەو ماوەی کە لە لەندەنە
هەوڵ بەم زۆرترین بینین ڕێک بخەم و زۆرترین جار بە پێی توانە من ئستێلا ببینم. Time passed. کات تێپەڕی و while I was busy spending money and waiting for Estella's outside her house. کات تێپەڕی و منیش پارەکانم هەر سەرفە کرد لەو کاتێک کە چاوەڕێی ئستێلا بووم لە دەرەوەی دەرگاکە. I didn't see or write to Betty and Joe. لەو ماوەیەدا هیچ نامەیەکم بۆ نە بیدی نە جۆ هیچ نامەیەکم بۆ نانووسین و ئاگاداری هەواڵیان نەبووم. Then one day I hear that my sister Miss Joy had died. بۆیە ڕۆژێکیان گوێم لەوە بوو کە وتیان خوشکەکەت مردووە Miss Joy. I went to the village to see Joe and Biddy. چووم بۆ ئەوەی کە چوومەوە بۆ لادەکەمان بۆ ئەوەی کە بیدی و جۆ ببینم و قسەیان لەگەڵا بکەم. Later as well we went to the graveyard and stood where my parents' graves were. لەوێ چیمان کرد چوینە گۆڕستانەکە و لەوێ وەستاین لە هەمانەو شوێنەی کە خێزانەکەمی لێن لە هەمانەو گۆڕستانەی کە دایک و باوکی پیپی لێ نێژابن خوشکەکەشی لێ نێژن. I watched as my sister was buried with them in that lonely place. سێرمە کرد کە خوشکەکەم چۆن لەو شوێنە چۆڵەیە لە لای ئەوانەوە لە ئەو گۆڕستانەیە ئەنێژرێ کە خێزانەکەمی لێ نەژابوون. That evening when I was alone with Betty, لەو کاتێک کە من لەگەڵ بیدیا بووم ئێوارەکەی کە لەگەڵ بیدیا بووم باشە کە بەتەنیا لەگەڵ بیدیا بووم پێم وت I will come to see Joe often now that Miss Joe has died. لەو کاتێک کە ئیتر Miss Joe مردووە من بڕیارێم کە ئیتر بێم و زوو سەردانی هاوڕێکۆنەکەم بکەم Joe. بیدی didn't speak. بیدیش قسێکی نەکرد. بیدی وتی چی You heard what I said. گوێت لێ بووتم چی؟ ئەمە پیپێڵە بیدی هیچ ناڵێ. پیپێڵێ گوێت لێ بوو لەوەی کە وتم You heard what I said, didn't you? ئەویش وتی بەڵێ Mr. Pip. بە تووڕەیی پێم وت باشە. Biddy looked into eyes and spoke carefully and slowly. Are you sure that you will come and see Joe often? ئەم بیدیە جواب هاتوانە ئەڵێ ئایا بەڕاست تۆ بەتەمای بیت و زوو سەردانی جۆ بکەی؟ I cried. هاوارم کوتم Biddy. I cannot believe that you have just said that. من باوەڕ ناکەمەوە چییە تۆ قسانەی کەیت؟ باوەڕ ناکەمەوە چی قسانە توی کەی؟ The next morning I said goodbye to Joe. لە ڕۆژی دواترە خواحافیزیم لە چێ کرد خواحافیزیم لە جۆ کرد بۆ بیدی تعلیقی لێیە ئەڵێ چەندێکە دیار نەبووی خوشکەکەت مرد ئەنجا گەڕایتەوانێ خوانی خواحافیزی لە خوشکەکەش نەکرد. یعنی ئەمەش پێ بچووڕاکە بۆیە پێڵێ ئەو تۆ من باوەڕ ناکەم کە تۆم قسانە بکەی خۆ تۆ وەسا فەقیر بووی. I told him to expect to see me soon and often. پێم وتن کە چاوەڕوان بن بەم زوانە ئەگەڕێمەوە. And then I returned London. دواتر گەڕامەوە بۆ لەندەن و چوومەوە بۆ شارەکە. But I didn't see Joe soon. بەڵام هەر بێوعدەکەی جاران بووم نەمتوانی کە دووبارە جۆ ببینمەوانێ. یعنی لەو نزیکانە جۆ ببینمەوە. I didn't visit often. زوو سەردانیشم ناکردن. In fact, I didn't visit him at all. یعنی ڕاستێکی بڵێم هەر بە تەواوەتی سەردان و شت هەمووی وەستا بوو نەمەتوانی هیچ سەردانێکیان بکەم و بیری چوو بوونەوانێ لە خۆی گۆڕاوە. اینجا دواتر ئەڵێ چی؟ دواتر ئەڵێ in London لە ناو لەندەندا all I could think of Estella. هەموو ئەوی کە من بیرم لێ کردەوە چێ بوو؟ هەموو ئەوی کە بیرم لێ کردەوە ئستێلا بوو. And spending more money than I had. و سەرفکردنی پارەیەکی زیاتر و زیاتر لەوەی کە هەمە. باشە؟ Biddy had been right to question to me. Biddy بەڕاستی ئەو پرسارەی کە لێ کردم پرسارێکی ڕاستی لێ کردم لە کاتێکا خۆشی بە باشی وەڵامەکەی ئەزانی کەوا پێیوتم دڵنیا بوو لەوەی کە یعنی تەبعی منە ناسێ. After years of waiting, دوای چەند ساڵێک چاوەڕوانی Mr. Jaggers called me to his office on the day of my 21st birthday. دوای چەند ساڵێک Mr. Jaggers بانگی کردمانێ لە ڕۆژی لە تەمەنی 21 ساڵیمە لە ڕۆژی of my 21st birthday لە تەمەنی لە ڕۆژی 21کەمی لە دایک بوونمدا بانگی کردم. Congratulations Mr. Pip. پیرۆزە Mr. Pip.
have a seat کایە دانیشە I sat down منیش دانیشتم now take this ئێستا ئەمە وەربگرە he said and held out a small piece of paper to me ئەم کابرایە وتی ئەمە بگرە کە کردمەوانێ سێرم کرد پارچە وەرەقەیەک بوو بزانین ئەم پارچە وەرەقەیە چییە This is a banknote I said in surprise وتم ئەمە وەرەقەی بانکە باشە ئەمە چییە ئەمە دراوێکی بانکیە کە 500 پاوەنی لەسەر نووسراوە چەند پاوەنی لەسەر نووسراوە 500 پاوەنی لەسەر نووسراوە Yes that's right it's a lot of money بەڵێ ڕاستە ئەمە پارێکی زۆرە and every year you will have another 500 pounds تۆ هەموو ساڵێک ئەم 500 پاوەندە وەرئەگریت ئەمە شتێکە بۆ تۆ هاتووە Every year until you finally meet the person who has given you your expectations, explained the lawyer. Mr. Jaggers, كوتمان محامي بو وتي أمي بورون كردو وتي همو صالك تو أم 500 باونا ورقدي حتى أو كاتي توقعي واكيكا أو كسيكا باركي جاويتي واتا أو كسيد بو بينيني تو روشك لروجان الله حتى أو كاتيكا من يم مجالي بينيني بيب مبه من 500 باونا بو أنيرم So I said I could pay my debt. So at last I could pay my debt. I was now rich and followed Estella around London to many places, concert, parties and dances. And followed Estella around London. ودواي Estella كوتولا أو Estella بشتى هرشونك أم قراءة شيء بدوايا. لويت شيء قاد أشتى شانو كانوا كونسرت كانوا آهنگ كانوا أشتى شوني سماع كرنوا هلا قال Estella باشا لبروي زور خوشي. لا يكيك لدانس كانا. At one dance I was surprised to see that the ever more rude and pleasant Bentley Drummel was there. ليكيك لدانس كانا زور مبلاو سيبرو زور surprise بمكاتيك أو كابرا خرابو هيچم بيني كا Bentley Drummel أيجلي أمادبو. It was very clear that to me that Drummel liked Estella. أبو زور رومبو بومن كا أم بيني كا Bentley Drummel واسمك الحزي بإستيلا هبه. And that Estella was enjoying the attention. وإستيلاش تشيرجي ورقر لا أو سرنجانا كا Bentley Drummel بوي أكردو تاو باش قالو أمشتاني أنا كرد. When Estella was alone, كاتك Estella بتنيابو, I took the opportunity to speak to her. من هليكم دوزيواني باشا من درفتكم قوستوا بوي كبشن قصيلة غلابكم. Piemut Drummel is stupid and rude. Drummel كابريتشي خرابة خويرية هيتشا. But you laugh and smile at him. بلام أول شيء يعني شيء تو بدميو بيكني تو بواكي باستلالة. You never smile at me. تو هرجيز بدم منو بينكني استلا. بوتشي واكي استلا. Estella seemed angry and said, Estella زور توربو توردركو توتي. Do you want me to lie to you as I lie to him? أتويد درود لقل أبكم وكويكا درود لقل أواكم. أما يعني شيء. Do you lie to him, Estella? People say لقا. أهتو درود لقل أكي. Estella شلي. Yes, of course. بلا بدلنيايو منك بدميو بيكنم درود لقل أكم. يعني بدرو بدميو بيكنم. أجنا حيش خوش مناوت. Of course, I lie to all the men around me, apart from you, Pip. Estella بلا درود لقل همو أوبياني شاردور معكم. كبي أكن بدميانو معناه أونية كمن معجبيان مو أنم خوش بيه درو لقل هميانا كم تنيا تونه به أجر علي بدم توش روبيه كنم بلام لنا خو هيش سكم بود نبه أها سه پنده كردي هي على أو دوستك أو جرياني نك أو إيكات خاطر بكن بويا أمي شالله بدم هميانو بيه كنم بلام لنا خو هيش هستكم بوانية ولا قل توش الرقم لبروي خوش ميت أما قصي Estella بو Pip. And then she looked at me and said, دواتر سيريكي كردمو بيكني وتي سيريكي كردمو وتي. But will you never listen to my warning? What do you mean? I replied. دواتر وتي شي دا سيريكي كردمو تي بلام هرگيز تو جوال آگادار كرنو كاني من ناقري. منش بيامود ما بس تشيا.
Miss Havisham has taught me to be proud and hard. Miss Havisham وا فێری کردووم کە هەموو کات چی بم لوودبەرز و شانازی بە خۆمەوە بکەم. She has taken away all love from my heart. هەموو خۆشەویستی و سۆز و شتێکی لە دڵی منان دەرکردووە ئافرەتە. Don't fall in love with me since it will only make you very unhappy. هیچ کات مەکەوەرە خۆشەویستی لەگەڵ منە چونکە چی ناتوانم تۆ دڵخۆش بکەم هەموو کات من تۆ غەمبارەکەم. ئەمە کۆتایی قسەکانی ئێستێلا بوو بۆ پێپ کە لەم ئیپسۆدەیە هەماموو ئیپسۆدی حەوتەم هەتا ئەوانە ڤیدیۆ یەکتر بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.